سڵاوتان لێبێ هاوڕێیان لەم ڤیدیۆیە باسی ئەوەکەین کە چۆن بەرنامەی AnyDesk بۆ سەر کۆمپیوتەرەکانمان دابەزێنین تەبعەن زۆر زۆر ئاسانە بەرنامەی AnyDesk یش بۆ کەسانەی کە نازانن بۆ بەکاردێ گەر تۆ بتەوێت کەسێک بێتە ناو کۆمپیوتەرەکەتەوە شتێکت بۆ ئەنجام دە جاری وهەیە تۆ شارەزایی تەواوت نییە لە ئەنجامدانی ئەو شتە توانی بە کەسێکی ڕاست پێری ئێمە عادەتەن بۆ مشتەرەکان بۆ customer ەکانمان بەکاری هێنین کە بۆ نمونە لە شتێکە نازانن بیکەن ئێمە ئەتوانین زۆر بە ئاسانی جاتی ئەوەی بە تەلەفۆن و video call ەوانە خەریکی بین ئەتوانین لێرە خۆمان بێین ناو کۆمپیوتەرەکە بە زووترین کات ئەنجامی دەین بۆیان تەبعەن زۆر ئاسانە browser ەکە تەکەیتەوە هەر browser ێک بێ Edge بێت کرۆم بێت Firefox بێت Brave بێ هەر شتێک بێ ئەیکەیتەوە لە search ەکەی ئەنووسی AnyDesk بۆ شێوازە وەکو لە ڤیدیۆکەیە دیارە بۆ شێوازە ئەنووسی AnyDesk بەو ناوە کە دوا ئەوەی کە نووسیت AnyDesk و enter ەکەی بۆ شێوازە ئەم سایتانت بۆ هێنێ یەکەم سایت مەرجنیە لای تۆ یەکەم سایت بێ جاری وایە سپۆنسەرشت دێ بەڵام دڵنیا بە کە ئەمە لۆگۆکەیەتی باشە ئەمە لۆگۆکەیەتی کلیکی لێ بکە کە کلیکت لێکرد لەم لا download و ئەوانەی تایە با بڵێن کۆمەڵێک شت دەربارەی وێبسایتەکە یاخود باڵێن بەرنمەکە کلیک لە download now بکە کە کلیکت لێکرد خۆی ئۆتۆماتیکی دابەزێ ئەها بۆ شێوازە دابەزێ کە دابەزی تەنها کلیکی لێ بکە و next next بکە بەرنمەکە install ە بێتە سەر کۆمپیوتەرەکەت کە install بووە سەر کۆمپیوتەرەکەت بەم شێوازە ئەکرێتەوە با بڵێین بەرنمەکە لێرە ئەتوانیت با بڵین ئەو کۆدە کۆدەکە پیشانی مشتریەکە بی یافنیان ئەو کەسە بی کە ئەیەوێ داخڵی کۆمپیوتەرەکەی تۆ بێت من بۆیە نامچمە سەر بەرنمەکەی خۆم چونکە کۆدی با بڵین کۆمەڵێک کەسی تایە بەڵام ئام کۆدەیە کۆدێکی بۆ شێوازە لە سەرەوە دەردەچێ ئەم کۆدە تۆ پێویستەکات بیدەی بەو کەسەی کە ئەیەوێ داخڵی کۆمپیوتەرەکەی تۆ بێ لە ڕێگەی ئەم کۆدەوە با بڵین لە ڕێگەی ئەم کۆدەوە ئەم کۆدەی بۆ ئەنێری ئەویش لای خۆی داخڵێکات و کە enter ی کرد دوو button ی سوور لەگەڵ button ێکی سەوز دێتە سەر شاشەی کۆمپیوتەرەکەت بۆ شێوازە بەو شێوازە دانەیەکیان accept ە دانەیەکیانش dismiss ە کە کلیکت لە accept ەکە کرد ئەمە تۆ access ئەدەی بۆ ئەو کەسە کە بێتە ناو کۆمپیوتەرەکەتەوە و ئەو شتت بۆ ئەنجام دات کە تۆ ئەتەوێ باشە ئەمە زۆر زۆر بە کورتی و زۆر زۆر بە پوختی شێوازی داوەبەزاندن و شێوازی بەکارهێنانی بەرنامەی AnyDesk ە بۆ ئەو کەسانە کە شارەزایان لەو بابەتەیان نیە و بە هیوای سوود.